بەهۆی ڕاکێشانی ئاو بۆ ناحیەی قەسرێ بەشێک لە جۆتیارانی ناوچەکە زیانیان بەرکەوتووە و ڕایدەگەیەنن، بەهۆی ئەوەی ئاوی زەوییەکانیان بۆ ناحیەکە ڕاکێشراوە، مەترسی وشکبوونی سەرچاوە ئاوییەکانیان دەکرێت و بەو هۆیەوە چاوەڕوان دەکرێت زەوییەکانیان لە بەراوەوە ببێت بە دێم. ئەمن یەکێکم لەو کەسانەی کە زەوی کشتوکاڵیم دێمەکار بووە، یانی ئەگەر دێمەکاریش نەبووبی ئاوێکی زۆر کەمە بەشی ئەوە ناکە کە ئەمن زەویەکەم کەمە کشتوکاڵ یان باخچەیەکی باش. هۆکارەکەشی کەمتەرخەمی حکومەت و لایەنی پەیوەندیدارە کە نەیتوانیە ئاوێکی خواردنەوەی باش بۆ ناحیەی قەسرێ دابین بکا، پشت بەو ئاوانە دەبەستی کە پێشتر بە مەبەستی کشتوکاڵکردن بەکاردەهات، ئێستاش هەم پەکی کشتوکاڵکردنی خستیە هەم نەیتوانیوە کێشەی کەمئاوی لە ناحیەی قەسرێ چارەسەر بکات. مەنتیقەی قەسرێ بگرە لە ڕێژ دوورێ هەتا زینی بانەمشکێ هەتا چتە وەرزێ هەتا چتە بەری مامەڕووتێ ڕووبەری گەلەک زۆرە بەڵام بەداخەوە ئاوی نیە ئێستا دەشتێ ماوان عەردەکی زۆری لێیە تەوزیع ئاکرایە خەڵک لۆ خۆ بکاتە خانی لەبە مەسەلەی بێ ئاویە ناکرێتە خانی. ئاو تەقریبەی بایە ماڵانیش ناکا ئەدی باخچە و باغ و باغات و ئەوە جێیەکی زۆر زۆر بێ ئاوە هیوادارین حکومەت حەولە کێن لۆ بدە ئاوە کێن لۆ دابین بکا. ئەوەی کشتوکاڵە ئەلانەکە لەبەر ئاوێ ئەستە ماڵان ناکرێ ئەوەی سەعی زەویەکان ئەنی زەرەرمەندن یعنی بەڕاستی غدریانە لێ ئەکرێ بەڵام لەبەرەمە چارە نییە دەبێ ئاوەکەن لۆمە بێ. جا داوا لە حکومەتی هەرێمەکەین ئەگە چارەسەرێکی بکا و الحمدلله برزە زۆرە و پارە زۆرە و تواناش هەیە و داوایان لێ ئەکەین زۆر مەمنونیشیانە بین ئەگە لەسەریشان فەرزە باو دەبێ کوڕی بەخێوکە ئێمەش کوڕی حکومەتین و کوڕی ملەتی ئەو حکومەتەین. بەڕێوبەری فەرمانگەی ئاوی قەسرێ دەڵێ بۆ چارەسەرکردنی گرفتی ئاو لە ناحیەکە پێویستمان بە پڕۆژەیەکی گەورە هەیە و لە بەرنامەی کارماندایە. شوێنەکان ها ناو حەوزی قەسرێ یەک گەڕەکە، گەڕەکی برایەتی پێ ئەڵێن، و گوندەکانیش دەوروبەری سۆرەبان و بەردەڕەشان و گەڕەکی گوڵان. ئەو سێ چار شوێنانەنە کە بە تانکەر ئاویان لۆ ئەچێت. پڕۆژەی گەورە هەیە لە بەرنامەدایە، حکومەت پلانی خۆی هەیە و جێبەجێش ئەکرێ ئیشاڵڵا. ناحیەی قەسرێ 1250 ماڵ لەخۆ دەگرێت و لە ڕووی ئیدارییەوە سەر بە قەزای چۆمانە. هەڵکەوتەی جوگرافییەکەی بووەتە هۆی ڕەخساندنی چەندین کانی و ڕووبار لە دەڤەرەکە، بەڵام بەهۆی بێ پلانی حکومەت بەشێک لە دانیشتوانی سنوورەکە بێ ئاون. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی قەسرێ.